توری یەکەمی برنامه بیانی باش کوردستان بابەتی تەندروستی لە خۆگرتووە کامرۆ باس لە ئازاری شان و مولو فقرات دەکەین کە لە ئێستادا دەتوانین بڵین ئازارێکی باوە لە بچووکەوە هەتا وەکو گەورە ئەم ئازاری توش ئەبێت ئێمە پێویستە کا بزانین هۆکاری ئەم ئازارە بۆچی ئەگەڕێتەوە و لەگەڵ ئەوەدا چۆن مامەڵەی لەگەڵدا بکەین و چارەسەری بکەین لە هەمووی گرنگتر ئێستا چارەسەرکردن بە لەیزەر هاتووە کە ئەمە بەبێ نەشتەرگەریە و هەندێک لەو کەسانە دەتوانن ئەم چارەسەرە بەکاربێنن لە کاتێکا کە ئازارێکی زۆریان هەبێت بۆ گفتوگوی زیاتر لەسەر ئەم بابەتە لەگەڵ میوانەکەمانە ئەدوین ئەویش دکتۆر عەتا فایقا کە پسپۆری بیهۆشکاری و چارەسەرکردنی ئازارە ئەم بەیانیە لە لای ئێمە میوانە سڵاو لەبێ دکتۆر گیان بەخێر بێ زۆر سوپاس خۆشحاڵین بە ئامادەبوونت بابەتێکی تەندروستی و زانیاری باشمان بڕێ لەسەر ئەم بابەتە سوپاس دەکەم زۆر سوپاس دەکەم جا دکتۆر گیان پێمان بڵێ ئازاری شان و مولو فقرات بە گشتی بۆچی ئەگەڕێتەوە و دواتر بە وردەکاری باسی هەموو هۆکارەکانی ئەکەین لە ڕاستیدا ئازاری شان و مولو فقرات بە گشتی دوو جۆری هەیە جۆرێکیان ئەوەیە کە عەمودی فقرەکە خۆی ئازارەکە دروست دەکات جۆرێکیان هەیە ئازارەکە لە دەرەوەی عەمودی فقرەکەیەوە یە بۆ پشت و شان جۆری دووهەمیان بڵێن ئەوەی کە لە دەرەوەی عەمودی فقرەکەیە بۆ نمونە یەکێک ئەگەر دڵی نەخۆش بێت یان یەکێک مەعدەی نەخۆش بێت یان زراوی نەخۆش بێت یان یەکێک لە ئەوانەی کە بڵێن گورچیلەی نەخۆش بێت سەرێکی ئازاری ئەو گورچیلەی یان ئەو مەعدەی ئەگوێزێتەوە بۆ پشت نەخۆشەکە بە هەستەکە پشتی ئێشێت ئەما ئەبێ جیا بکرێتەوە لە ئازاری کە خۆی فقەراتەکە خۆی دروستیەکات بەڵام ئازارێکی کە زۆر زۆر باوە ئازاری فقەراتەکە ئیتر ئازاری فقەراتی ملەگرێتەوە یان ئازاری پشتەگرێتەوە بەگشتی ئەو ئازارانی کە لە فقەراتە دروست دەبن هۆکارەکانی ئاسانن زۆربەی زۆری کات بەهۆی تەشەنوجات یان گرژبوون یەکێک لە ماسولکەکان یان یەکێک لەو بەستەرانەوە هەیە کە لە بەچواردۆری فقەراتەکە هەیە ئەم ئازارە ئاسانە بەتایبەتی لە شوێنێکی بەسیتا دروست دەبێت لە شوێنێکی تایبەتی لە پشتا دروست دەبێت و ئازارەکە خۆی دروست دەبێت و بە جۆرێک لە ئیسراحەت یان بە جۆرێک لە بەکارهێنانێکی ئازارشکێن کۆتایی دێت بەڵێ زۆر باشە دکتۆر کا بس لە ئازاری شان و مل یان فقرات ئەکەین یەکسەر بیرمان بۆ لای جێگەی خۆ و سەرین و مشتانە ئەگەڕێسەوە بزانم ئەوە یەکێکە لە هۆکارەکان و پێم خۆشە تۆ واسی تەواوی هۆکارەکانمان بۆ کەی کە ئەبێتە هۆی دروستکردنی ئەم ئازارە و جێگەی خەو تا چەند کاریگەری هەیە لەسەری بڵێ ئێمە ئەگەر بگشتی بین باسی ئازارەکان یان هۆکارەکانی دروستبوونی ئازاری فقەرات بکەین یەکێک لەو هۆکارانە بەکارهێنانی فقەراتە بە شێوازێکی نادروست ئیتر ئەم شێوازە ئەگەر لە کاتی ئیشکردن نابێت یان لە کاتی دانیشت نابێت یان لە کاتی نوستن نابێت باشە ئەوەی کە جەنابت فەرموود ئەو شێوازی کە ئینسان لەسەری ئەنوێت یان ئەو شوێنی کە لەسەری ئەنوێت پێویستە ئەو فقەراتە شێوازێکی تایبەتی خۆی وەرگرێت نابێ زۆر قەوز بێتەوە نابێ زۆر لار بێتەوە نابێ ئەو سەرینی کە دایەنێن زۆر بەرز بێت یان زۆر نزم بێت یان جێگاکە زۆر زۆر ڕەق بێت یان جێگاکە زۆر زۆر نەرم بێت کە شێوازی فقەراتەکە قەوسی فقەراتەکان تێکگات یان جاری وا هەیە کە شوهەوای ئەو شوێنی کە تیا ئەخەویت بۆ نمونە ئەگەر تۆ لەبەر سبلێتێکی وشکا بخەوێت و هەوایەکی زۆر سارد بەرکەوێت ئەو هەوا ساردە ئەبێتە هۆی کرژبوونی ماسولکەکانت دروستکردنی ئازار لە فقەراتەکانتە کەوتە شێوازی خەوتن یەکێک لەوانە دوای ئەوەیە شێوازی دانیشتن شێوازی دانیشتنی زۆر زۆر گرنگە بۆ نمونە ئێستا لەم ڕووی زۆربەی زۆرمان زۆر سیارە لێ ئەخوڕین زۆر زۆر ئیشەکانمان دانیشتنە کۆمپیوتەر بەکارهێنین یان مۆبایل بەکارهێنین شێوازی دانیشتنەکانمان زۆر گرنگەکە بە شێوازێکی ستونی دانیشتین فقەرات قەوز نەکەینەوە ئەگەر سیارە لێ بخڕین پێویستە قەوسی پشتمان دروست کەین و یان پچێک لە پشتمان ئادابنین حتا کاتی دانیشتن و یان سیارە لێ خوڕینش پێویستە کاتێکی زۆر دوور و درێژ نەبێت بۆ نمونە دانیشتن بۆ نیو سەعات سێ چارەك زیاتر نەبێت لەبەر ئەوە ئەم شێوازانە هەمووی ئەبێتە هۆی بەکارهێنانی فقەرات بە شێوازێکی نادروست و دروستکردنی ئازارەکانیش زۆر باشە جا دکتۆر عەتا هەندێک کەس دەڵێت من کاتێک کە ئەخەوم لە ئیتر نیوەی خەوەکەمان خەبەرم ئەبێتەوە لەتەو ئازاری چاڵی پشتم زۆر زۆر ئازارێکی زۆرم هەیە ئەمە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە هۆکارەکەی بۆ خراپخەوتنی خۆی ئەگەڕێتەوە یاخود وەکو ئاماژەت پێیا جێگە خەوەکەی دیکە تەندروست نییە هەردووکی ڕاستە احتیمالی ئەو نەخۆشە خۆی کێشەیەکی هەبێت لە فقەراتەکەیە کە کاتێک کە ئەخەوێت ئەو فقەراتانی بە شێوازێک ڕێکە بن کە زەختێکە خەنە سەر دەمارەکانی یان ماسوکەکانی ئازارەکەی بۆ دروست دەکات احتیمالیشی هەیە یەکێک لە هۆکارەکانی ئەوە بێ شوێنەکەی باش نەبێت لەبەرەوە بە ئاسانی دەست پێکەین پێی ئەڵێن شوێنەکەت باشکە بۆ نمونە با ئەو دۆشەکانە بەکاربێنێ کە پزیشکین یاساد ئەو دۆشێکی خەوتن هەیە لە پێڵەن تۆبی لای خۆمان بەکاربێنێ نوعی پشتێکی بگۆڕێت کەشوهەوای ژوورەکەی بگۆڕێت ئەمانە بگۆڕێت احتیمالی زۆر زۆر هەیە ئەو ئازاری لەکۆڵ بێتەوە دکتۆر بۆ کە باسی هۆکارەکەین و باسی ئازارەکەین چۆن بتوانین ئێمە ئەم ئازارە بەبێ نەشتەرگەری چارەسەر بکەین ئەو تەکنیکە چۆنە بۆمان باس بکەین بڵێ ئێمە وتمان زۆربەی زۆری ئازارەکان ئازاری ئاسانن
سادن زربی زوریان به آسانی حل بن چونکه اما نوعی آزارکان بیجاب کینو اگر آزارک تنها لپشتابو یا لفقراتی ملابو نجولاو آزارنا از ساده و آسانن لوانه با اصراحت یکیان با مساجک حمامی چی گرم یا با کارهنانی آزارشکین اشی بسیط او نخوشک کتایی با آزارکی بید بلا اما اگر آزارکی پشتمان هبو پیوسته که چه آزارک پیوسته که توب چی تلای دکتور با دوی بروی اما اگر آزارک پشتمان هبو درش خیان بو آزارک لشونی خوی جولا بونمونه هاو با قاشد یعن هاو با دست قاشی لگل آسر کردی دستی لگل آسر کردی ام که تا او وقت پیوسته که او نخوش پیوسته کد سردانی پزیشک کد بله بله پیوسته کد سردانی پزیشک کد او وقت ایم لرگی چند پشکنین یکو بونمونه لرگی ام آر آی و یعن لرگی اشعه اعتیادی و دست نشانی نخوش که یکین او وقت پی الین که پیوسته کد چیب کوچینه که با پی جوری نخوش که یدر زور باشه جا دکتور عطا استاش تکی دیکه شاید و تکنیکی که نویه که اما چهار سرکان بلیزر اکره بله. اگر بسی که اوش من باب که اما چون اکرید پیوسته کد شکستک بی کد بله. و استا ام دیمنانی شکیت استا شاشکا یکی کلو تکنیکانی که بکر هاتوا بله. اگر بسی او وینانش من باب که تو با من شیب که تو بله. بگو من وکوت من چرا سرکردنی ازاری فقرات او بولا ساده که دست من پیکر اگر بس ساده چرا سر نکری دو اوی که پشکنی با نخوشه که اکین که ابینی یک شکل دیسک کانی انزلاقی که روزختی خطو تسلیه شکل دماره کانی وکوی بینی لوی نکه یعن تسک بونوی هیلا فقرات کانی خوش بختانه اصلا ایم اتوانی لرگی ام امیران و ام امیرانی که اصلا لوی نکه ای بینی همون لشارکی خومانه هی و لشاری خومانه بکار یعنی بسر کدویی که شکلو امیرانه امیری کلودی کری پیالن ایم اتوانی او تسک بونانی که لفقره کانه هی بیکینه و ببی اوی نشتری بون خوشه که بکین لجب بنجی موضوعی ها کرید و به هیچ شویه که برغو پلاتین یعن چقو بکر نه یعنی او سا ام پروسیجر با عملیات اکره با برغو پلاتین اکره ببنجی عام اکره ایسا امان همی ببنجی موضوعی اکرید و به شوازی چی زور زور سرکوتوانه بکر یعنی ایسا امی که لبین اکای بینین او شوازی که او تسک بونوی فقرات امان هی وزخت خصوص سر او دماره ابین لرگی ام امیره که کلاودی کیری پیلان طبعا اما تکنولوژی هی زور زور پیشکوتوه ابین لجه جهاز اشعای اکرید و ببی اوی لرگی کنی چی پشکولانه و ببنجی موضوعی او نخوشه چهره سر اکریو و دوی دو ساعت نخوشه که بپی خوی ابراتو درو اما ایچه که لو پروسیجرانی لیان لو تکنولوژیانی که استه هی لچهره سر کردنی فقراتا طبعا دوی ام پروسیجرم امریکا من هی که پیلن لیزر طبعا ام امری لیزر با اون نخوشانه بکارین رید که بلین داخزانی دیسککانیان هی او نخوشانه که داخزانی دیسککانیان هی هر بهمان شوه با بنجی موضوعی و با لرگی درزی که باری کوچی نو دیسکه کانی هنه و دیسکه کانی هنه باب چوکه کنه او زخته یا او پستانی که لسر دیسکه کانی هنه بویان لعبین بس من حزه کم دیره او بلم هیچ نخوش اک پیوستی بمنی حتی پیوست یعنی زور زور ضرور نبید و که اوت من ایم یکم جار لگل نخوش اک پی الین شوازی خواکی چاب کد چیشی دعوازی نید هسته با ورزش کردن نوعی پیلاوکانی بگوارید نوعی ایشکی اگر بشوازی که نارگ ایشکات اتوانید او نوعی ایشی بگوارید بکارینانی پشتی چون بکارین امانه همونی لگل دید اینجا ازرشینی اینی علاج طبعی پیکین اگر امانه هیچ استفاده نبود طبعا ما دو هفته تا چهار هفته لگل نخوشکای اروین امانه هیچ استفاده نبود اینجا این ام پروسیجرانی بوکین بله پیشتر بداخ و پیشتر ام پروسیجران لشاری امه نبود نخوش دوای امی که امانه استفاده نبود یک سر برو عملیات رویشتین یعنی عملیاتی هلدرین و برخو پلاتین و مانه که اکا مکانی زور باجنی براسی ده همو دنیا همو خلقی شوا ازانه که اکا مکانی زور نشتر گرانه باجنی خب ازاره هر امینه بله. تو دکتور جاری وای خراب تیجا بیو جاری وای برو مشاکلی زیادریش اروات بلام ام پروسیجرانه تارا دیک سلامتن و بنجی موضوعی اکری اسم پروسیجری که اسال لسر تلویزیون کی بینین اما خاصتری فقراتی پیلان طبعا همون من خاصتری عمودی فقری من بیستوم اما خاصتری فقرات لرگی امنی لباری کوا و بنجی موضوعی لو شنو اچینا نو فقرات کوا و خاصتری که یعنی بوریشی باری که ای بین اسال او شنانی که دمارکان بیکال کوا اما به ماهی چی زور بود زجمالی چی زور لنه خوش بکر منی نوا سپاس بخوا سرکوتنی چی زور باش من تیا بدسی نوا اما طبعا وقت من پیوسی به عملیات نیا پیوسی به حال درین نیا ترسی شلل و ترسی اما نه هیچ زور زور کم یعنی لو آنی لامولیون نخوش هیچ نخوش به ما توشی کیش بید جا دکتر عطابسی ام جورانت کرد کم یعنی لهموی سرکو تو ترکو باش ترکه اگر انجام بده اما الان تا بتوانی نخوش دستکاری نکری باش ترکه پشتی مروف دستکاری نکرید تا بتوانی ام وقت من
جاری وادی هفته چهار هفته در دو مانع لگن نخوش مجله این بند خوش که خویل لخوی و چاق بتو چون که با راستیه که آوانی که توشی که شی پشت به لسان نو پنجان پیوستیم به هیچ داخل نیه اگر نخوش که خوی صبری هبیو او آموزگارانی که ام پیان الان پیوست نه که هیچ داخل یعنی لسان نو پنج عددی چی زور زوره یعنی تنها لسان پنجان پیوستیم به داخل هیه باشه اگر ام او ما بکرد ببیت داخل نخوش که برو باشی بروین او باشترین چاره سره اگر زنی من دوای دو هفته دوای چهار هفته یعنی دوای مانگ نخوش که آزاری هر هیو تحمل آزار کی نکه او بگواستر تو باشه نیکشی او آماده بله و کوت من یه بخاطر دمارکانی ضعیفه که او کات ایما تداخلشی بوکین طبعا لم تداخلانه هر نخوش او جوازه بونم نه اگر دیسکه کی هبی ایما لیزری بوکین اگر تسک بونوی دماری هبی ایما قصریشی بوکین باشه اگر تسک بونوی درشی دمارکانی هبیت او آمریکا لودی کیر بکارین و اتوانی او درشانی هم بوکین او کاتر بیجوری آزار بله بتأیشی دوای که فحصی بوکین و امارای بوکین در اکیو نخوش که سببی ام آزاری چی و بچی وایه؟ زور چاره بینی نخوش کن یا خود کسانی که آزار لپشتیانه هیا اترسن ل انجام دانی نشترگری. اتوانی به من بله جوازی اما لگال اون نشترگری ترا چیا؟ او چون با نخوش گل این کترسی ل من بتو انجام بدات اگر پیوستی پیو. بله. جاری که من الان اما حذف کن نخوش نپیوستی به ما بیت نپیوستی به نشترگری بیت. اما حذف کن نخوش که زیاتر بشه وازشی ساده بشه وازشی آسان. کتایب آزارکی بیه. هر وقت مال لصدان او پنجاری کیلی ما لصدان او پنجی نخوش کن که آزاری پشتیان هیا پیوستن به هیچ تداخلی نیه. تنها لصاح پنجانه من اول لصاح لپنجی که امنیت او. ایم قدر الامکان محاوله اکین بام شوازانه یشکانیم باب کین. بو ام شوازه وقت من ببندی موضوعی کرد خطریاتی ببندی عامیتیانیم. خالی دوهم عملیات نیه هلدرینی پشتکنیه. خالی سیم ایم لام شوازانه. دینامیکی پشتکه تیغ نیم به هیچ شیوه کیچ پارچه ل نخوش که نبرین. وکو ایبینن تنها آوشن آن دستکاری اکین که ضغطی خسته تسر یعنی لمن آن اسخان ابرین نب استرکان ابرین نه آو ماسول کان ابرین که بچو دوری پشتویه. بداخل ل همو عملیاتی که چن بسیط بیت تو مجبوری که اسخان ببری بسترکان ببری اسخان بلین آو ماسول کان ببری. ام پروژیجر امانیت یعنی لبر اوکی سام پروژیجر بون نخوش کین اگر نخوش که دوم پروژیجر فحصی ام آرایش بکات و به هیچ شو نه زین دستکاری پشتی کراوه طبعا ام پروسیجر سلامتیه که بشه یکی گشتی لهم اتوانه دکتور اما کاته که نخوش که انجامی اعداد ایتر با یک جلس توا و استفاده لیه کاد یا خود اوه بی هلا جیر چاو دیری دکتورا بید اگر زانی من ام کسه دوباره آزاری با درسته بید دوباره بوی انجام ادرهتا بله ام پروسیجران اتوانه دوباره و سی باره و دبارش تکرار کرده تو با نخوش کن باشه اینجا اوی که زو پرسیار من لیه کن نخوش کن که بوی اکین الله دکتر دو اوه چی بکم یعنی وام لیه تو ام دائما پی الین که توی کم جار و اولیه هاتو تو فقراتشی مضبوطه تا با مشکل اون نبود تو خود لانجامی بکاریانانی فقراتت یعنی عمودی فقری و بشوازشی نارک و اولیه هاتو اگر بی تو به نارشی بکاری بینی تو اگر لخو نبید اگر رن مکانی ایم بون من دو ایم بنا خوشالین به پی بر رو پیلاوکان بگور جور شوازی خود نکد باش بید ملب که اگر امانه من بخسن که یعنی اینه که اجاری که واولیه تو طبعا اگر زور دانشیش تی خورز حلگری امانه همیه بیتا هوی اوی که آزاری فقره درست کرد چکویم اگر سیدی که سیدو فقره من هیل جسم انسانه ام سیدو فقره هر فقره یک بسیش و بوی هی که انجلاق که تسک بیتا هو که واتا سیدو ضربی سی اکین بو شوازت صد جار نخوش که بوی هی جاری که توشی فقرات بیتا هو که واتا پیست که پارزی کار لدو انجام دانی امش و از دکتوراتا با چه تمنگ اما تندروست انجامی با ایسا زوزور با ولنا و گنجکان معنی اما هی علی لتاو آزاری پشتم خری که امرم ایتر هی انزیلاقی تو شبه هی فقراتی هی لتمنگی کمیشا اما پیستا که لکچانا بینی و جانا زنم بلندی به جوری پلاوکین و هیا یا خودی بداخو امشه واز اجیانی که ایسا تازه هم معنی دانشنی زور بکرنانی موبایل و کمپیوتر و امشتانه یعنی لیخورنی سیاره باشه وازی که زور یعنی چه شی زیاده اما نبو همی با تا خوی اوی درزبونی آزاری فقرات لتمنشی گنجیه خوی عادتا او سوانه بول لدوی چل سال پنجا سال اما فقرات ما نبینی اینجا دست یعنی کربه آزاری بلا هم ایسا یک شتی که کشی بونه من زور کس من که لعایده نخوش ابینم او نخوشانه ابینم که گنجن لجیم وین لیهاتوه یعنی چون خورسایی که زوری هم حل گرتوه یعنی بشه ویشی نارک هنی ریاضی هم کردوه سری که بوته های اوی که یه چکل دیسکه کنی در شویان تقیب و بوته های درزبونی آزاره جه دکتر هر لسر که بسی ریاضت کرد بله ورزش کردن تا چند گرینگ اگر بشه وی که درست و راست انجام بدرد بو نهشتنی ام آزاره خوی لروی پزشکی و ورزش کردن دو جوره
جوری که هنیه که پیلان تونیک اکسرسایز آمانه که مسئول که درست کن اما لروی پزشکی ام ورزه بلای ام زور ورزش کردن زور بلای ام زور گرینگ نیا اما ورزش کردن بلای ام امومی که داینامیکه بود منا را کردن رویشتن ملا کردن اما نه زور زور گرینگ با لروی پزشکی را کردن یان رویشتن اگر پیلاوشی باشه لپیابید لا کشوهایشی باشه برویت یان ملا کردن اما نه یان لوا باشه اگر یکی بتوانی یوگا کرد اما ورزش کردن آن زور زور باشن. بله، اما ورزش آنی که لین ابیت های درست کردنی مسئول که کن یا بولر جوانی بکاریت، اگر باشی وازشی ندرست بکریت، آکان مکانی زور خرابه. درسته. ابیت های خزان یه شل دیسک کن یا زور جار زور گنج کنی بله من اجنو کنی انتک شو، بیان شانی انتک شو، بسترش یان قرتا و اما آن که ابیت های درست بودن آزادی درش کن که شر سری زور زور زحمته لبرو من هیوادارم آنی که ورزش کن پیوسته به شوازشی زور زور زانستان درستی که بیکن چاودیریشی باشن هبید مدربیشی باشن هبید و پله نکن لبرزش کنه کیشی زور زور بکار نیانن اما من ای بینم روزانه که ابیت های کیش لوگن جانه زور باشه جا دکتر با بسته گل تمن گنج کنیش بکن یا خود کسانی به تمنیش من هم آزاری هی ام لیزری که باست کرد یا خود ام قصدری که باست کرد بو کسانی زور با تمنیش هر انجام ادرد بله بله اما اینکه وکوت من اما بنجی عامنیه لبر اوی آنی که زور بتمنی آن نخوشی که آن نگلایا زور با سلامتی تو این تیاب کار بینین چون که ببنجی موضوعی ترسی که بنجی عامنیه اما خالی کم خالی دو هم او گران کاری نی که لپشت اکریت وکوتم زور با بسیطی گران کاری زور بسیط وکو چونی که خاص رایی حالا رگی کنی که دکتر اما انجام دیوان کنی که درزی پچکولانی این خوشه که خوی هستی پی نکه بکنه که به هیچ شوی باشم لبر او عزیتی چی اونی نخوشه که نیرید زخطی چی اونی لسر نکری حتی عمودی فقری که اگر دوایی نخوشه که بیتو فحصی خوی بکات و یعنی امارای بکات به هیچ شوی کز نزاین دستکاری عمودی فقری که کراوا لبر او بو همو تمنک تقریبا گنجید و جاری که الان او یخوا کس پیوستی پی نبید بود امین ایشالله کس پیوستی پی نبید خوش رنمایی خود با کسانه یا خود با گنجانه که ازر یعنی او کسانی که توشیم ازاره بون تو رنمایی چی باین و چی هم پیالید طبعا ام ازارانه ازاری درش خیانی پیالن تو فقره چی جوانت هیا دیسک چی جوانت هیا پیوست نکه چی تکی بید باشه با بعضی که قرصهای زور حال گرتن بون من لقاع کنه یعنی بتوی بس شوی که سریع هنی که محصول که دروز کهید زور من نونو خوشانه بینیم بم شوازه این بون یعنی جاری واهی با دانشنه چی زور یعنی بکرهنه موبایل چی زور بشوازه چی نارک امانه همی ابیت های تکانی ام دیسک کنه لراسی ده ام دیسکو ام فقرات که تیک کشید چرا سر کرد نی زور زور آسان نیا جاری وارد اما نخوش مان بینیو لانجام عملیات بو توشی شلل بو یعنی توشی آزاره هی دیش خیان بو کپیو اتلیت و لیرش و تولاتی چی که اما نخوش مان هیچ تولاتی گرای دو هات تو بله خو من تولاتی گرای مصرفی چی مادی زور زوری کردم لبر او چرا سر لمین آن زور آسان نیا و چهار سری یک جاریش نتوانی بکری براسی یعنی تو که چهار سری بله بله چهار سری چی بو اکی بلام ابی اون نخوشه حتی ما و عجای لخوی بیاد بابلین او رن معنی ام پی لین بابلین ورزش کردن یعنی دعوازینی چیشی یعنی بکاری نانی او ریاضش تانی که ابی زور زور پیری او رن معنی ام بکات جا دکتر جا لوش هر کسی که نشترگری انجام آورن معنی جواب جیب که دکتر کاته که امکان آم نشترگری انجام متن توانن توای چنگ از ناصر به جنی اسای خویم که بله خویم عادتا که آم پروسیجر آن بودن خوشه کین اما آن پیاله منیم این ویس پروسیجر دوای دو ساعت نخوشه که آتش تو معلوا دوای دور روز سه روز یه من بدن خوشه کالی ورده ورده طبعا هر یکم پروش به پی خوی اروات او معلوا ورده ورده دست که با جولا بدانیشتن بلام با چهار هفته یکم ایم بنا خوش کن الان که مجموعه یک حرکات هی نیکن پشتونی فقرات بستن اگر لخویم به تا تو زیک آدم رو شتانه تو سر تایمی خویانو دو حدیش اعتیادی بنا سر زور باشه جا دکتر عطا اصال استن درکانه چهار سری سروشتی زور باوا اما تا چند گرینگه که انجام بدریم چهار سری سروشتی انا لستن درکانه با نمونه لحفته دو روش بود ترخانه کن الان پیست دکات اوم چهار سرانه ور بگرید حتی هنده کات اگات بکار هنانی کارباش با نهشتنی ازر اگر بستی که امش من بگید بله بله ولو من خوم اخصاصی چهار سری سروشتی منیه بله هم بشکل اینه که ایم چهار سری سروشتی هم طبعا چهار سری سروشتی اگر بشه وازی که زنستی بکرید بشکل چهار سر وکوت من ایمان نخوشه که اصراحتی بیکین
وکو اطمان مساجک یا حمامشی گرم یا چهارسری سروشتی چهارسری سروشتی بریتی لشیلانی آشنانی که آزاری هیا یا بکارنانی بعضیک لو مادانی که آزارش کنن یا جاری و هیا جهازک بکارنن که انفرادی پیلان اما که تو جناب دلی کار با اما نه همه بیت خاک کنی او مسئول کنی که لشواردوری عضلاتی ف آن او مسئول کنی لشواردوری فقراتن اما نه استفاده چی باشی هیا چون که اما نه اگر بشوازی چی زانستی بکار بیاند زیانی نیه بلام آویک زیانی هي. اگر بشوازی چی زانستی بکار نیاند یان بیت آویک پشت قانون و جولای پشت بشوشی نارک یان لای خومن که الان چوت لای جراح و پشت تقانوا زور نخوش هیا ئازارێکی بەسیتی پشتی هەبوو چۆتە لای جەراحێک بەشێوازێکی نادروستی پشتی تەقانوە بۆتە هۆی ئەوەی کە یەکێک لە دیسکەکانی تەقیوە یان دەرچووە یان حەتا ئێمە نەخۆشمان هەیە تووشی شەلەل بۆ من هەمە نەخۆشم هەیە تووشی شەلەل بۆ لە ئەنجامی ئەو تەقانە جاو تەقانە دکتۆر هەندێک کەسی شەلێ وڵای فێری بووم بەڵێ فێری بووم کە پشتم ئەتەقێنم ئیتر ئیستراحەتێکی بۆکم کەواتە ئەمە ئەگەری ئەوەی هەیە کە بە غەڵەتی بکرێت و خراپ لە ڕووی زانستیەوە بەڵێ تەقانی پشت لە ڕووی زانستیەوە بە هەموو شێوەیەک نابێ بکرێت لە جیاتی ئەوە ئێمە ستێکش وانەیە پێڵەن یۆگا یان سترێشین یان با بڵێن ستێش ئێکزەرسایز یەکێکە لەو شانەی کە زۆر زۆر باشە ئەوش ئەبێ بە شێوازێکی زۆر زۆر زانستیانە بکرێت چونکە ئێستا ئەتوانیت تۆ لە ڕێگەی گۆگڵەوە لە ڕێگەی ئینتەرنێتەوە ئەو ڕێگەیانە هەمی بزانی شێوە زانستیەکەی هەمی بزانی ڤیدیۆکان ببینی و بەکاری بێنیت جالا همه این باورت دکتر و ل مالا و جاری اما زور با و پالی خاطر ل بخاطر سر سر پشتم اتر من استراحت کم. آوا گورتین غلطه چونکه اگر بون من اوزلامی که کیشی زور بیو زختی کی زور کات سر فقرات انا به همان شوی من خوش لو بینین بو ته هوش کانی چه لفقرات کانی یعنی او قرسی که اشی تسری او فقره تحمل او قرسی انا که خصوصا لوانی که عمر یعنی هیو فقره کان یعنی اسکنر مان هی زور به اسانی فقره کان اشکیت او که کامکی زور زور خرابه او جای دکتر تو برای سانتو سپورن لبواره که از زیاتر خانمان توشی ام ازاره ابن یا خود بلکیوانا اما هیا بله طبعا هر دو هینه که توشه بن بلام اسا زیاتر خانمان توشه بن بو ای که ایشوکاری مال زور کن چمانه پشتیان زور بکرینن و جاری باشه بو هی کش زوری و یان بۆ هی حمل و بڵین منال خستنەوە و ئەمانە کە ئیشوکاری ماڵیان زۆر و هیلاکێکی زۆرە بن خانمان زیاتر تووشە بن بە مەکە ئیبنی زۆر باشە جا دکتۆر گیانگەر لە کۆتایی یاشتەکت هەبێت یاخوو ڕێنماییەکی گرنگ هەبێت بە بینەرانی بڵێن بۆی هەموو لای خۆشیار بن لە پاراستنی تەندروستی خۆیان بڵێ تەمام وتمان ئازاری فەقەرات لە ئازارێکی زۆر باوە هەموو کەس تووشی ئازاری فەقەرات و پشتە بێت و ئەم ئازارانە زۆربەی زۆری سادەیە یعنی بعض جار کەیەکی ئازارێکی پشتی هەیە دو ئەوە نەکەوێت علاجی بەکاربێن هەر لە خۆیەوە یان لە خۆی بچێت پشتی بتەقێنێ یان بچێتە لای زەلامێک کەس شارەزان نەبێت لەبەرەوە لە ساڵ 95 ئەم ئازارانە خۆیان چارەسەر ئەکرێن و پێویست بە هیچ هینێک ناکات تەنها لە ساڵ 5 یان ئەمێنێتەوە ئەو لە ساڵ 5ش لە زۆربەی زۆری کاتە وەکو خۆشبەختان وتمان لە ڕێگەی بەعزی ئامێری پێشکەوتوو ئەتوانین هەلیان کەین و ئێمە پێمان خۆشە کە نەخۆش پێشەوەی بگاتە ئەوەی پێویست بە عملیاتیان تەداخل کات یعنی پێش ئەو خۆی ئاگای لە خۆی بێت وەزنی دابەزێنێت جۆری پێڵاوەکەی جۆری وەرزشی جۆری ئیشوکارەکەی ئاگای لە خۆی بێت ئاگای لە فقراتەکەی بێت زۆر باشە دەستەکانە خۆش بێت دکتۆر گیان خۆشحاڵ بن بە ئامادە بوون یەخوا بەخێر بێ سوپاس بۆ دکتۆر عەتا فایق پسپۆڕی بیهۆشکاری و چارەسەرکردنی ئاسار کە ئەم بەیانیە لە تەوەری یەکەمی بەرنامەی بەیانی باش کوردستان میوانی ئێمە بوون بۆ هیوایین کە سوودتان لە زانیاری و ڕێنماییەکانی وەرگرت دەبێت دووبارە بەخێر بێت دکتۆر گیان و چالێکمان دەبێت و دواتر دەگەڕێینە وڵاتان و لەگەڵتاندا بەردەوام دەبینەوە